ئازیزان و خۆشەویستان جوانترین سڵاوتان پێشکەشەکەم من وەکو سروە لە وێستگەیەکی نوێ لە بەرنامەی سێوی سەوز ئەبمە میوانی ماڵەکانتان هیوادارم کە میوانێکی ڕۆح سوک بین لەبەرەوەی کە ئەمڕۆ کۆمەڵێ بڕگە و بابەتتان پێشکەشەکەین کە هیوادارم تەندروستیەکی باش بۆ ئێوەی ئازیز بێت دڵنیام کە ئەو خواردنانە کە لە ناو سێوی سەوزا دروست دەکرێت هەموویان خواردنێکی تەندروستن و ئەو ئازیز و پسپۆڕانەی کە ئەیهێنینە ناو ستۆدیۆ بێگومان باس لەو کێشە وەرزیانە ئەکات یا ئەو کێشانە کە لە ناو کۆمەڵگەی ئێمەیا سەری هەڵاوە و لە ڕووی تەندروستیەوە کەسێک ئەهێنین کە قسەی لەسەر بکا بێگومان ئەمڕۆش کۆمەڵێ بابەتمان بۆ ئامادە کردوون یەکێک لەو بابەتانە دڵنیام کەم تا زۆرێک لە بەینی خانەوادەکانا یان لە بەینی هاوڕێکانتانا لە شوێنی کارکردنەکانتانا ئەبینین کە پەتا و ئەنفلۆنزا بڵاوبەتەوە بەڵام زیاتر لە ناو منداڵانا هەیە وەک دەزانین ئێستا بەرەو سەرما ئەڕۆین وەرزی پاییزە و ئیتر تاوێ هەوا گەرمە و تاوێکیش ساردە بۆیە گۆڕانکاری لە شێوازی جلوبەرگەکانمانا گۆڕانکاری بەسەرا دێت و زۆر جار هەیە لە ئارەق کردنەوەیەک و هەوایەکی سارد وامان لێیەکا تووشی ئەنفلۆنزا یا پەتای وەرزی بین بەڵام ئەمڕۆ هۆشیاری ئەدەینە خانەوادەکان و بە تایبەتی دایکان و باوکان کە چۆن ئاگاداری تەندروستی منداڵەکانیان بن و بابەتێکی تر کە زۆر زۆر گرنگە زۆربەمان کە منداڵەکانمان لە داینگە یەتەوە یا لە قوتابخانە یەتەوە یا لە کۆڵان یەتەوە کە خەریکی یاری کردنە ئەبینین کە ئەپژمێت یان ئاو بە لوتیەوە ناوەستێ یان کۆمەڵێک گۆڕانکاری لە ڕەنگی مناڵەکە ئەبینین کەواتە ئەمە نیشانەکانی پەتایە بەڵام زۆربەمان ئەترسین ئەڵێن کە بە ماڵەکەیا بڵاویەکاتەوە هەر ئەوەنەیە یەکێک لە ماڵەکەیا پەتاکە بگرێت دواتر بڵاوە بێتەوە و زۆربەی کەسەکان تووشی ئەبن ئیتر ئەوەیش کەم خەوی لێ ئەبێتەوە نەخواردنی لێیەتەوە زۆربەی کاتەکە تۆ خۆت ئەگەر بتەوێت خواردنێک ئامادەکە یا کەسێ بۆت ئامادەکە ئەیخۆیت بۆ تەندروستیت باشە بەڵام زۆر جارێ منداڵەکە بە گوێت ناکا کەواتە هەموو ئەو شێوازانەی کە ئەمڕۆ باسی ئەکەین بۆ تەندروستی خانەوادەکەمان ئەمڕۆ پسپۆرێکی ئازیز لەلامان ئامادە بێ کە باس لە بابەتەکە ئەکەین وەک ئەزانین بەشی شێفیمان هەیە کە بەشە سەرنجڕاکێشەکەی بەرنامەی سێوی سەوزە کۆمەڵێک شت ئەهێنینە ناو ستۆدیۆ چۆن وا بکەین کە دایکێک گەر نەزانێ ئەمڕۆ کە بۆ نمونە باس لە شۆربا ئەکەین یا سوپ ئەکەین یا starter ئەکەین بۆی کە مەعیدەی منداڵەکەمان بکرێتەوە یا مەعیدەی خۆمان بکرێتەوە بۆی کە خواردنەکانی تر بخۆین ئەمڕۆ کۆمەڵێک کەرەستە کە دڵنیام نرخێکی ئەوتۆیان نییە لەبەرەوەی کە بە چەند شتێک ئەتوانن کە خۆشترین سوپ دروست کەن زۆر جار هەیە کە ئێمە کولتوری سوپ دروست کردنمان نییە لە ماڵەکانە بەڵام بۆ وەرزەی پاییز و سەرماکان زۆر زۆر شلەمەنی یا ئەو خواردنانەی کە ڕاستیەکەی شلن و گەرمن بۆ لەش و تەندروستیمان زۆر زۆر باشە کەواتە ئەگەر هاوکارانم دەرفەت بن ئەچینە لای شێفەکە بۆی کە بزانین ئەمڕۆ چیمان بۆ ئامادەکە. سڵاوت لێبێ شێف دیار دیار ئەبوو بەکر دیارە بێگومان شێفی هەمیشەیی بەرنمەی سێوی سەوزە خۆت سێوی سەوز دەخۆی یا نا؟ هیوایەتمە. هیوایەتە؟ تا چەند نا ئەوە دواتر دکتۆرەکەیە تەبعەن لێیە فرسین کە چەند باشە لەبەرەوەی کە منداڵەکانیش لەبەرەوەی کە تامی تۆزێ مزرترە لە سێوەکانی تر سێوی وایە. سەوز ئەخۆن. ڕاستە. باشە ئەمڕۆ کۆمەڵێک کەرەستەمان هێناوەتە ناو ستۆدیۆ کە سێ جۆر خواردن وابزانم دروست دەکەی ئێ بەڵێ. سوپێکە کە وەکو starter بەکاری ئەهێنی. لەگەڵ کنتاکی. کنتاکی مریشکیشە لەگەڵ چیتر؟ لەگەڵ زەڵاتەی میوەکانە. لەگەڵ زەڵاتە یان سالادی میوەکانە. زۆر باشە لە چیوە دەست پێکەی کەرەستەکانیمان یەکەیەکە بۆ باس بکە بۆی کە بزانین لە چیوە دەست پێ بکەین. من لە بەخێرهاتنی خۆتەوە دەست پێ ئەکەم. زۆر زۆر سپاست دەکەم ئیشەڵا ئیتر زۆربەی بەرنامەکان ئەتوانین یەکتری ببینین بەڵێ. سەرەتا ئێمە سوپێک دروست دەکەین بە شۆفان و گێزەر و پیاز و بەزالیە و پەتاتە و سنگە. زۆر باشە یەک شت شێف دیار مەرجە ئەو شێفانە کە بۆ نمونە ئێستا لە بەرنامەیەکی وەکو بەرنامەی سێوی سەوز هەمان ئەو ستانداردە بێ یان ئەو شتە بێ کە بۆ نمونە تۆ باسی ئەکەی بۆ نمونە یەکێ حەزی لە بەزالیا نیە بازالیا مەرجە یانی تێی بکات؟ نەخێر. باسێکی ئەوەم بۆ بکە یانی مەرجە ئەو شتانە کەی هێنی تۆ. ئێستا تۆ لەوەچێ یەکێک حەزی بە بەزالیا نەبێ ئەتوانێ کولەگەی زەرد دانێ کولەگەی سەوز دانێ قەڕنابیت دابنێ بەس دواتر بێ لە عاساڕێ بێ یان مکسەری کەی بۆ ئەوەی ورد بێ بۆ گەر مناڵیش لێی بخوا ئاساییە. ئاساییە زۆر باشە. ئەبینم کەرەو بەکار هێنا لە بۆ دروست کردنی سوپ. بۆ دروست کردنی سوپەکە بەکار هێنم. باشە جیاوازی هەیە لە بەینی وەڵا تامەکان یا تامی زەیت زۆر و خۆشە خۆشترە بێت و ئەو زەرەرەشی سوێرەکە نییە. یا ئاساییەکە؟ عەتیادیەکە بەس ئەمە ئەوەی هەیە کەرە زۆر ناقرشێ وایە یانی ئیسا و پیازی زەرەر لە تێکە ئا بەڵێ تەندروستیمان ئەیا ڕاستە؟ ئەوەی هەیە. زۆر باشە شۆفان و گێزەر و ئێستا بەڕاستی شۆفان تازە هاتوێتە ناو خواردنگەی ئێمەوە یان چێشتخانەکانی ئێمەوە زۆر جار بەکار نەئەهات بەڵام ئێستا بۆ زۆربینی شتەکان بەکارێت بابەتی تەندروستیەکان بۆی کە وەرزشێکی باش کەی تەندروستێکی باشت هەبێت زۆر شۆفان تەنانەت دەتوانی بە ماست و بە بە کۆمەڵێک خورما شتی ترەوە بە دروستی کەی بە خورما ماست بە دروستی کەی و لەگە گەرمە کوتاوە ئۆپشنی تێکەڵ زۆرە ئەکرێت یانی بەڵێ باشە. بە سوپ ئیعتیادی هەر بە تەنیا کرێ وەکو لە جیاتی شۆربای نیسکێنە ئەتوانی بەکاری بێنی. باسی سوپ و شۆربا ئەکەین وایە. تۆزێ لەناو کولتوری ئێمە ڕاستەکەی بتەوێت کەمتر ئەیخۆن وایە. یانی کە تا برنج و شلەکە و گۆشت و مریشکەکە ئاخر. دانرابێت یانی خەڵک ناچێ بەلای سوپەکانا چۆن ئەم کولتورە دروست کەین لەلای خەڵک؟ ئێستا کولتورە دروست بووە. باشترێکە. زۆر زۆر باشە بە تایبەت لە من ڕێستۆرانتەکانا. بە خۆم ئازام لە ماڵەوە زۆر جار دروستی ئەکەم میوانەکە یەکسەر ئەچێتە سەر خواردنەکە ناچێ بەلای سوپەکەیا. من زۆرینەی کات دروستی ئەکەم بەس خۆی باشە. ئەزانی چۆنە پێشوەختە بێ پێشکەشی میوانەکەی کەی یانی پێش ئەوەی دەست کا بە برنج وەکو خواردن و ستارتەرێ ئەوانە وەکو بەڵێ دەستپێکێک بەڵێ. شتێکی زۆر جوانەوە ئەوە باشە. بەڕاستی وەکو بەخێرهاتنێکی میوانیش وایە ئەزانی بە گەرمی ڕاستە. بەخێرهاتنێکەی ئەوە سوپێکی جوانی پێشکەشەکەی تر بە دڵی خۆتە سوپەکە توند بێت وایە ئەعتیادی بێت. تامەکانی تر عادەتەن لەلای سوپ بەڵێ. خوێ و لیمۆ و پارچەێ وایە. سەموون یا نان و ئەوانە یا باگەتێک بێ دای ئەنێن. ڕاستە. بینیم هەموویت بێکۆ سوور کردەوە کێشەی ئەمانە نیە کێشەی لەبەرئەوەی کە نیە. پیاز و ئەوە پەتاتە و ماوەکەیان بۆ بەزالیا سوور کردنەوەکە. نامەوێت زۆر زۆر سوور بێتەوە. باشە هەر بۆی گەرمایەکی پێ بگات. بەڵێ تۆزێک ئەڵێی هەڵمێکی لێ بات. باشە. کە ئەوە یەک تۆزێ پێگەیشت هەستم پێکرد ئەوەی لەگەڵە تێکەڵەکەم. وایە. ئەنجا دوایی ئاوی گەرمی تێکەم. تەنها بەس کاری تێکەم لەگەڵ یەک تۆز خوێ. باشە داوە دەرمانەکانیش سوورەکەیتەوە؟ لەگەڵ ئەوەیە. لەگەڵ ئەوە بڵێ ئەزام لەگەڵ ئەدەواتەکانە یا لەگەڵ کەرەستەکانە؟ بە هەردوو شێوە توانی ئەتوانی سەر شتێکی لە کاتی قوڵبایانی زۆر جارێ داوە دەرمانەکان تامی خواردنەکە بەرەو ئاڕاستەیەکی تر ئەبا وانە زۆر مناڵ هەیە ناتوانێ بیخوا. حەزی لێ نییە تۆ ئەمڕۆ شتەکان بۆ مناڵە کەواتە کەمتر بەکاری من کەمتر بەکارێنم کاریشم بۆ بەکارێناوە شتێکی ستاندارە خۆی. زۆر باشە بۆ بۆنی خواردنەکەیش ئەبات ڕاستەکەی؟ بەڵێ. باشە کەواتە ئەوە سوپەکەمانە باس لە خواردنەکەیش بکەیت بۆی کە هەتا دواتر کۆمەڵێک پرسیارەکەین لە دکتۆرەکە و کاتە زۆر حازر باشە. دەبێت تۆ عەزیەتێکی یەکێکی ئێمە ئەیخۆین لە دواترا خزمەتام خۆ چێکە. دە باشە دەستەکانە خۆش بێ خواردنەکەی ترمان چییە؟ خواردنەکەی ترمان کەنتاکییە. باش. بە ڕان ئەکرێ بە باڵ ئەکرێ بە سنگی مریشک ئەکرێ ئەمڕۆ ئێمە باڵ هەسە پێ مریشکمان حەزی لە داناوە چ سنگ. بەشێکی مریشکەکە بێ باشە؟ بەڵێ بە دڵی خۆتەوە. ئەمڕۆ ئێمە سنگی مریشکمان هێناوە باشە. شیرمان داناوە و لەگەڵ ئاردا بیبەری ڕەش ئەمە زۆر توند نییە بڵێ زعاج بێ بەڵێ. زۆر ئەتیادیە و لەگەڵ وردە سەمونە ئەم وردە سەمونە خۆشی ئاردیشی لەگەڵا تێکەڵ کراوە یانی باشە ئیشەکە باشە ناکرا بە یەک دوو. تەکنیک هەیە لە کنتاکی دروست کردنا بەڵێ. ئەو crispy بوونە یان ئەو وەکو چیپسی لێیەی وەکو ئەوی کە بەڵێ. خرمەی بێ زۆر ئەمە وای لێکا. challenge ە یانی بەڕاستی هەتا وایە. زیاتر بێ ئەوەیە با ئەو ئاردەیە یان ئەو وردکراوەیە کە وا لە هینەکەیە یا قۆناغی تری هەیە حەزەکەم ئەو secret ە یا ئەو شاراوەیە کە لەناو ئەو شێفیە هەیە بە بینەرەکانمانی بڵێین. زۆر باشە ئەمە زۆر دەورە بینی ئاردەکە دەورە بینی و ئەمەش دەورە بینێ باشە. ئەوی کە جەنابت باسی کرد ئەم وردە سەمونەیە دەورە بینێ. ئەمە سەمونە؟ بەڵێ وردە باشە سەمونە. خۆی بە ئامادەکرایە هەیە بەڵام لە ماڵەوە ئەتوانی ئەتوانی دروستی خۆی بکەی. ماڵەوە بەڕاستی باشتریشە کە بەکاری باشتریشە بێنی. بەس سەمونە ورد ئەکرێت چی تری بەڵێ پێ زیاکرێ؟ ئەتوانی خۆت لە هەیە ماجی تێکات. باشە. ماجی تێکەڵ ئەکرێ بەڵام هەیە ناشی خوا ماجیەکە. وایە. کێشە نیە تۆ وەڵا چەند ئیتر ئێمە بەهاراتێک ئەمڕۆ هەیە خۆت سێوی دەتوانی سەوزە بیکەی. تەندروست باس کەین کەواتە ئای چۆن؟ ماجی تێمەکەن من ئازیزان ماجی تۆزێ بە تۆزێ کەمی ئا بەکارێنم. تامی هی نەبێت وایە باشە. بەس لە ماڵەوە خۆت دەتوانی چەند بەهاراتێک کە منداڵەکەت حەزی پێیەتی باشە. لەگەڵ وردە سەمونەکەی ئەتوانی لە mixer ی بێی دروستی بکەیت. زۆر باشە. ئەو کاتەش بە دەستی خۆتە یانی بەهاراتەکە زۆر بێ کەم بێت. باشە خۆی کنتاکی لە ڕۆنی زۆرا دروست دەکرێ ئایا شێوازی و ڕێگەیەکی ترمان هەیە بۆی کە زۆر جارە بینم ئەتوانی لە ناو فڕنا دروستی بکەیت ئەتوانی یا چۆنە ئەتوانی ئەگەر بەڵام وەکو تۆزێ لە خۆشی ئەمەیان تەندروستی خۆشترە ئەمەیان بەڵێ. خۆشترە کەواتە بەس تەندروستیەکی باشتر بێت وایە. دڵنیام کە تەندروستی یانی بۆ ڕاستە. دەقەیەک تامەکەی خۆشە ڕاستە بەس دواتر زەرەری هەیە بەڵام بۆ دوای بێ چاوەڕێی تەندروستیمان. زەرەکەی. باشە شێف دیار گیان باس لە. زەڵاتە و سالادی میوەکەمان بۆ بکەی بزانین ئەمە چۆن ئەکرێت. میوە خواردن زۆر جار هەیە کە ئەچیتە ماڵان یا ئەچیتە شوێنەکان لەسەر مێزەکە یا لەبەردەم تەپڵەکەکەیا دانراوە زۆر جار تاقەتت نییە پاکی کەی ئیهمال ئەکرێت وانیە؟ باشە کەواتە باسێک لەمە بکەن ئایا بە دروستکردنی زەڵاتەی میوە ئاسانتر میوەکە ئەخورێت مناڵ زیاتر حەزی لێ بێت ئەمە تک هینەکەی لە چیایە؟ باوەڕەکەی میوە زۆر لە هەمووی موهیمتر ڕازانەوەکەیەتی باشە. بتوانی ئەو میوەیە بڕازێنیتەوە کە مناڵ حەزی لێ بکات باشە. من زۆرنی کات لە بەرنامەی سێوی سەوزە دەروون خان هەموو جارێ ئەڵێ تۆ لە ڕازانەوە یانی یەکێکە لە هونەرەکانی خواردن دروست من کردن زۆر ئیهتیمامی ڕازانەوەکەیەتی پێیەم بۆ ڕاستە؟ ڕازانەوە بەڵێ. ڕازانەوەی بۆ کەی بە دڵی خۆ ئەتوانی ڕازانەوەی بکەی بە ڕەسمی بڵێ شتێکی ئەتیادی کە دروست کەی دار خورمایە بێ ئیتە گوڵێک بێت ئەمڕۆ درەختێکی پایزیمان بۆ دروستەکەی لە میوانە یان هەوڵێ دەستی ڕسم نییە ئایدیا وی کە وای لێبێ ینی کەسەکە حەزی لێبێت بەڵام ئەترسمەوە جوانیش دروستیکەی دایە دڵمان نەیە بیخۆین زۆر جان لەوە جواترش کردومانە وەڵای خواردومانە چی بکەین دەتەوە کەواتە ڕێگەکەی خۆتانە زۆر باشە تۆ بەردەوام بە ئەگەر یارمەتی ویست من و دکتۆر هەین ئەتوانی بانگمان بکەی بۆی کە بێن یارمەتیت لە بەین. خواردنەکەی لە خزمەتان. زۆر باشە ها شێفێک کە خۆی حەز بکا شێفی بکا حەز ناکا یەکێکی تر نا نا یارمەتی با بەعکس زۆر ئەوەیە. حەز دەکەم. دە باشە کە لە ئیتر خزمەتانم. وەڵحاسڵ حەزت کرد من و دکتۆر ان شاء ئەتوانین. اللە ان شاء اللە ئەمڕۆ خزمەتان. دکتۆرێکی زۆر ئازیزمان لەلایە کە دڵنیام زۆربەتان ئەیناسن لەبەرئەوەی کە لە شاشە جوانەکەی کورسات هەموو کاتێ میوانمان بووە بە شانازیەوە ئێمە هەموو کاتێ بانگمان کردووە بۆ زۆربەی بەرنامەکان بەڵام ئەمە بەرنامەی سێوی سەوز و بەرنامەیەکی زۆر زۆر تەندروستە کەواتە ئەمڕۆ باس لەو ڕێگانە ئەکەین باس لەو چارەسەرانە ئەکەین باس لە هۆکارەکانی توشبوونی مناڵ بە ئەنفلۆنزا یان پەتای وەرزی. دکتۆر پشدەر عەبدوڵا پسپۆری نەخۆشیەکانی مناڵان فەرموو با گفتوگۆکە دەست پێ بکەین. سڵاوتان بەخێر لێ بێی. باشی سڵاو سپاس باشی دکتۆر مەمنون گیان سپاس زۆر زۆر دەکەم سپاس مەمنون دەکەم. سپاس دکتۆر گیان بەڕێزت بەخێر بێی. باشی سپاس دەکەم خێر بێن. شەفیان سپاس. دکتۆر پێش لەوەی بچمە لای بابەتەکان چۆنی لەگەڵ خواردنە؟ وەڵاهی حەزم لە خواردنە. خواردنی خۆش یا تەبعەن تەندروست؟ خواردنی خۆش خۆشیەکە بەلامەوە گرنگە بەڕاستی بەڵام تەندروستیش من نازانم وا ڕێکەوتووە یا وا هەڵکەوتووە کە جەسەم وا ڕێکەوتووە تاڵان خواردنە تەندروستەکانم زیاتر پێکەوە ینی مرتاحترم ئاسوودەترم لەگەڵ عاتەن ئێستا خواردنی ئێرانی خەڵک زۆر جار پێی بێتاقەتە بێ شت بەڵام زۆر زۆر حەزم لێت لەبەر خواردنێکی ئێمە زۆر حەزمان لێیە خواردنێکی تەندروستە زەگەم زۆر بۆیە بەڕاستی من هەم نەبێ بە ماستاویش بەدەدێ وەڵێ هاوسەرەکەم ینی لە خواردنە ماشەڵا خواردنی زۆر خۆش دروست دەکات من پێم وایە بۆیە زۆر جار هەوڵی خۆزایی بکردن وانەش زۆر کەواتە هەیە زۆر دیارە ناتوانم. هۆکارەکەی خێتە سەر ملێ و نا هیوادارم تەندروستیەکی باشت هەبێت و زۆر سپاس. بە دڵنیاییەوە خواردن چەند تەندروستیش بێ ئەتوانی بە دڵی خۆت خۆشی بکەیت هەروا کە شێف دیاریش وتی ئەتوانی بە ڕازاندنەوە و بە شت جوانتری بکەی بۆی ئیشتیهات باشتر بچێتە سەری باشە با بێینەوە سەر بابەتەکەی خۆمان دڵنیام ئێستا دایکەکان یا باوکەکان یا خانەوادەکان دانیشتوون ڕاستەوخۆ سەیری بەرنامەکەمانەکەن کەم تا کوردێ لەبەرەوەی کە هەند ینی قوتابخانە و شت وا نەکراوەتەوە بەڵام ئەبینین کە پەتای وەرزی لەناو مناڵەکانە زۆر بووە هۆکارەکانی بۆچی ئەگەڕێنیتەوە بۆ ئەبێ هەموو ساڵێ لەم کاتەیە ئەم پەتایە ئەوەنە تەشەنە بکات؟ خۆی ڕێک ئەو پرسیارە یانی جدیەکەیە ئایا پەتای ئەم پەتانە یاخود ئەم ڤایرۆسانەی کە ئەم پەتانە دروست دەکەن لە هەوینا هەیە یاخود بەس بۆ لەو کاتانەیە زۆر زۆر زیاد دەکات یا زۆر جار خەڵک ئەپرسێ کە لە وڵاتێکی ساردی وەک ڕووسیا یا زۆر وڵاتێکی ترە کە زۆر جار لەناو سەهۆڵا مەلا ئەکەن باشە. بەڵام زۆر یانی بەو شێوازە تووش نابن یاخود جیاوازترە خەڵک وا ئەزانێ کە بەرگری ئەوان باشترە خۆی شتەکە ڕێک بە پێچەوانەوەیە ئەم پەتایانە یاخود ئەم ڤایرۆسانە بەشی هەرە زۆریان من ناڵم هەر هەموویان چون هەندێکیان لە وەرزی ساردا زیاتر گەشاکەن یاخود حەزیان لە گەشەکردن و بڵاوبوونەوەیە بەڵام زیاتر پەیوەستە بە شێوازی بڵاوبوونەوەی و خێرایی بڵاوبوونەوەی لە نێوان یەکێکەوە بۆ یەکێکی تر خۆتان ئەزانن لە وڵاتی خۆمانە کات ئیتر بەرەو پاییز ئەڕوا جەو سارد ئەبێت و شوێنەکان داخراو ئەبێت و زۆربەمان زۆربەی کات لە شوێنی داخراواین و لە هەمان کاتدا دەرگای خوێندنگا و قوتابخانەکان ئەکرێتەوە و لە هەمان کاتدا وردە وردە کە نەخۆشخانەکان قەرەباڵغ ئەبن تاوان ئەمیش ئەبێت بە شوێنێکی زیاتری بڵاوبوونەوەی ئەم پەتا تۆ وەرزیانە. کۆی خۆ خۆت لە نەخۆشخانەی ئایا یەعنی بەو شێوازە زیای کردووە لە مناڵ ئێستا زۆر تووش بوون؟ بەڵێ لە ئێستا ببورە لە ئێستا تاوان ڕێژەی زیادبوونەکە زیای کردووە لە چاو پێشترا زۆر خۆی ئێمە هەموو ساڵێ پێش ئەوەی ئەم وەرزە بێت خۆمان ئامادە ئەکەین بۆ وەرزی پەتاکان بۆ نمونە چۆن لە هاوینە ئێمە هەر لە بەهارەوە یاخود لە پێش بەهاریشەوە خۆمان ئامادەکەین بۆ پەتای سکچوون ڕشانەوە لە هاوینانە لە هەمان کاتدا لە هاوینشا خۆمان ئامادەکەین بۆ پەتای وەرزیە هەڵامەت و بۆ نمونە ئەمانە کە لە بای پایز دەست پێکات تەمان تا مانگی سێ و چوار بۆیە لەم کاتەیە بەڵە بەرزترە بەرزترە لە چاو ماوەکانی پێشوە بەڵام گەر بەراوردی کەین لە چاو پار و پێرار وانەیە کەمترە بۆچی ئەویش هۆکارەکەی بۆ گەڕێتەوە تا ئێستا دەرگای خوێندنگا خۆتان ئەزان تەنها ئەهلیەکان کراوەتەوە خوێندنگا حکومیەکان نەکراوەتەوە من بۆیە شتێکی ئاساییە و چاوەڕوانکراوە لەگەڵ کردنەوەی دەرگای خوێندنگاکان حکومیەکان بڵێن ئەم پەتایە زۆر زیاتر تەشەنە بکات خۆی کێشەکە گرفتە گەورەکە بۆی هاوڵاتیان بەرچاویان ڕوون بێ خودی پەتاکە نییە کێشە گەورەکە چۆنێتی مامەڵەکردنی ئێمەیە ئەگەر بە شێوەیەکی هەڵە مامەڵە لەگەڵ خودی پەتاکەیا بکەین کێشە گەورەکە یاخود کارەساتەکە باشە بە بەو دواتر شێوازە یەینە باس سەر کەین ئەو بەڵێ باسە ڕاستیەکەی بۆی کە بەڵێ. بزانین چۆن هەڵسوکەوت لەگەڵ کەسێکا بکەین کە لەبەرئەوەی کە زۆربەی کاتەکان لە کاتی کۆرۆنایا کە یەکێ کۆرۆنای ئەگرت لە ناو ماڵەکانا هەندێ ڕێگە و شوێن و مەرجمان بۆ دا ئەنا بۆی کە کەسەکانی تر توش نەبن یان کەمتر توش بن لە ئەندامەکانی خێزانەکە کەواتە ئەکرێت وەکو ئەوەی کە بڵێین پەتاکە کە ئەگە بڵاو بووە بە هەمان شێوەی مەسەلەن بۆ نموونە نەخۆشی کۆرۆنا هەڵسوکەوتی لەگەڵ بکەین یا نا؟ نا من بە بە هیچ شێوەیەک لەگەڵ ئەوە نیم یانی حەتا خۆپاراستن یاخۆ ڕێگەگرتن لە تووشبوون بەو پەتا وەرزیانە من لەگەڵ ئەوە نیم بۆ هەموو کەس بکرێت تاوان باشە. تەنها لە هەندێک حاڵەتە هەندێک مناڵی نەبەکام هەیە یا ئەوانەی بەرگریان باش نییە یاخود ئەوانەی نەخۆشی درێژخایەن و قورسیان هەیە یاخود ئەوانەی لە یا گەورەکانیشە تەنانەت چارەسەری ئەوانەی درێژخایەنیان نەخۆشیان هەیە هەیە وایە؟ بەڵێ یاخود ئەوانەی کە بەساڵاچوون ئەگینا ئەوانی تر پەتای ڤایرۆسی پەتایەکی ئاساییە حاڵەتی توندی هەیە زۆر قورس و حاڵەتی ئاسایشی هەیە بۆیە من پێم وایە بەقەدەر ئەوەی کە مەترسیمان هەبێ لە شێوازی مامەڵەکردن با مەترسیمان نەبێ لە تووشبوون چونکە مەترسی لە لە خۆی یعنی سترێسیش وابزانم بەرگری لەش بە دابەزێنێ. دڵنیاییەوە سترێس یعنی حتا لە زەمەنی کۆرۆنای بینیمان کە مامەڵەیەکی بەداخەوە لەسەر ئاستێکی جیهانیشە مامەڵەیەکی زۆر زۆر هەڵە کرا لەگەڵ کۆرۆنای هەر ئەمەش وابوو کە من پێم وایە ژمارەی گیان لەدەستدانەکان زۆر زۆر زیای کرد و حتا ئەوەی کە لە کوردستانا بەداخەوە ڕوویا مامەڵەکردنێکی زۆر زۆر ناتەندروستانە بوو لەگەڵ ئەوەی کە دەرمانێکی زۆر زۆر بە کار هات ئەشیعەیەکی زۆر زۆر گیرا وایە. یانی کۆمەڵێک هەڵەی زۆر زۆر گەورە کرا زۆر ئەکرا باشە بەڵێ. دکتۆر با با بێینە سەر نیشانەکانی لەبەرئەوەی کە ئێستا بینین زۆر جار هەیە کەسەکە هەندێ نیشانەی هەیە بەڵام پەتاکە نییە ئەبینی بە یەک ڕۆژ دوو ڕۆژ چا چارەسەر ئەبێت یا ئەبینی پێم خۆشە بزانم نیشانەکانی چی ئایا سەرێشەیە ئاوی لوتە زۆر جار پژمینێکی زۆرە سووربوونەوەیە تایە حەزەکەم باسێکی نیشانەکان بکەی. خۆ یەکەم جار ئەبێ لەوە دەست پێکەین ئەو ڤایرۆسانەی کە ئەم حاڵەتانە دروست دەکەن تەبعەن بەکتریاشی تیایە بەڵام بەکتریا عادەتەن نابێ بە پەتا بەڵام ئەوەی کە هەیە بە زۆری ڤایرۆسە ڤایرۆسەکان یانی زیاتر لە 200 جۆر ڤایرۆسە کە ئەمەی ئەم پەتا وەرزیانە دروست دەکا باشە. بۆیە هەر جاری وا ڤایرۆسێک خۆی چەند زنجیرەیەکە ڕاستە. بۆیە لە خودی ڤایرۆسێک بۆ ڤایرۆسێکی تر نیشانەکانی ئەگۆڕێ تەبعەن لە توندی و سوکیەوە هەندێک جار لە خودی یەک جۆر ڤایرۆسیشا نیشانەکانی لە یەکێکەوە بۆ یەکێکی تر ئەگۆڕێ بۆیە نیشانەکان زۆر زۆر جیاوازن هەندێکیان هەیە ئەسڵەن لەوانەیە تۆ چەند جارێک تووشی ینی ڤایرۆسێک بیت بەڵام هیچ نیشانێک لێ دەرنەکەوێ لەوانەیە نیشانەیەکانی زۆر سوک بێ لەوان لێکی ترە نیشانەکانی قورس بێ بۆیە ئەکرێت تەنانەت هەندێک جار هەیە بڵین هەبووە توێت یەک دوو ڕۆژ بێ هێز بووم یا هەر بێتاقەت بووم هیچ نیشانێکی تر تەنانەت لوتەڕی کۆکە یا خۆشی تری نەبووە بەڵام بەگشتی حاڵەتەکان زۆربەی هەندێک جار بەتایبەتی پەتای هەڵامەت ئەگەر لە سەرەتاوە سەیر کەین ئەوەیە کە نیشانەکانیان سووکترە تا ڕادەیەکی زۆر پژمەیەک یا لوتەڕیەکی کۆ تۆزێکی لوتەڕی هەیە کۆکەیەکی هەیە سەرێشەیەک بێهێزی بێ یعنی زۆر جار مناڵ یاخود تەنانەت گەورەکانیش ئەڵێ توانای ڕۆشتنیشم نییە بێتاقەتە بێ بێزارە بێ زۆر جار هەندێکیان خەویان زیاد دەکات لە مەرحەلە سەرەتاکەی وا بوو ئەڵێ دوو ڕۆژە هەر بەتەواوەتی بەردەوامە خەوم یانی بەو شێوازە هەندێکیان هەیە ڕێژەی نا توشبووەکە پەیوەندی هەیە بە بەرگری کەس یعنی کەسەکەوە چونکە هەنێکەیە قورس دەیگرێ هەنێکەیە وەکو خۆت جەنابت فرە فەرموو هۆکارە فرە بەڵێ هۆکارە یعنی یەکێ لە هۆکارەکان تەبەن بەرگریەکەیە یەکێ لە هۆکارەکانی تر ڤایرۆسەکە خۆیەتی جۆری ڤایرۆسەکە یەکێ لە هۆکارەکانی ترەوەیە کە ئایا ئەم ڤایرۆسە بە چ شێوازێک تەشەنەی کردووە لە ناو جەستەیا، بڕێکی زۆر زۆری وەرگرتووە یا بڕێکی کەمی وەرگرتووە، بۆیە بەپێی ئەوە ئەگۆڕێ بەڕاستی بە شێوازی مامەڵەکردنیش ئەگۆڕێ، بۆیە زۆر زۆر گرنگە دایکان و باوکان یانی ئاگادار بن، من هەمیشە پەندێکی کوردی هەیە کە ئەڵێ هەرچی سمێڵی سوور بۆ هەمزاغانە، هەرچی ڤایرۆسە مەرج نییە چارەسەرەکەی هەمان شت بێت و مەرجیش نییە جارێ تەنها ڤایرۆس بێت یا بەکتریا کە ئەوە لە دوایی ئەکرێ باسی کەین ئەگەر مەجال بۆیە زۆر بەلامەوە گرنگە کاتێکی باش بین بە چارەسەریەکانی بۆی کە بە خەڵک دڵنیایەوە. چونکە کێشە گەورەکە کارەساتە گەورەکە لە چارەسەرکردنەکەیە بۆیە خەڵک زۆر گرنگە لە خۆی چارەسەر بەکارنێنێت چونکە چارەسەرەکان هەزاران جار هەزاران جار زیاترە زیانی زیاترە لە خودی باشە ڤایرۆسەکە. شێوازی گواستنەوەکەی بۆی کە دواتر بێت بە دڵنیایەوە ڕاستە ئێمە باسی هۆکارەکانەکەی بەڵام گرنگترین شتی ئەم بەرنامەیە وەیە چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ نەخۆشی و چۆنیەتی چارەسەرکردن و تەندروستیەکی باشە ئەوە زۆر زۆر بەلای ئێمەوە گرنگە دکتۆر باس لە شێوازی گواستنەوەکان بکەین کە زۆر جار هەیە کە کەسەکە کە نەخۆشەکەوێ مناڵێکە لە کۆڵان هێناوێتەوە بۆ ماڵەوە یان لە دانیشتنێکا هێناوێتەوە بۆ ماڵەوە یان گەورەیەکەی هێنێتەوە زۆر جارەیە بەرگری لەشی گەورەکە باشترەکە بەڵام ئەبینی ڤایرۆسەکە لە ناو مناڵەکەیا تەشەنەی کردووە و ئەبینی نەشچووەتە دەرەوە مناڵەکە بۆ نمونە ساوایە یان بۆ نمونە تەمەنێکی دو ساڵ سێ ساڵی هەیە ئەبینی زۆر زۆر کاریگەری لەسەر ئەو کردووە شێوازەکانی گواستنەوە چۆنە؟ گواستنەوە دایرەکت ئەوە هەمان یانی ڕاستەوخۆ کە یەکێک بە پژمێ بەسەر یەکێکی ترا بۆیە گوازرێتەوە ماچ کردن بۆ نمونە تۆ مناڵی خۆ ماچەکە یا مناڵەکە گەورە ماچ دەکات تەبەن گوازرێتەوە پژمین تاوان بۆیە زۆر زۆر گرنگە لە کاتی پژمینە دەست بەکار بێنی بەو شێوازە بۆی بڵاو نەبێتەوە چون کاتێک کە تۆ ئەپژمی بەسەر لەوانێ ئەم ئەم دەوروبەرە هەر هەمووی ڤایرۆسەکە بڵاو کەیت و دوای کە دەستی لێ هەیە ڤایرۆسمان هەیە بۆ ما 24 کاتژمێر لەسەر ئەم ڕوانە ئەمێنێتەوە یان تۆ هەیە چەند کاتژمێرێک ئەمێنێتەوە بەکارهێنانی بۆ نمونە مەغسەل وانە کە ئەچێت دەست ئەشوا، تەوالێت بۆ نمونە هەموو ئەم شتانە کەوچک، خاولی یەکتر بۆ نمونە یانی جێگەی نوستنی یەکتر یانی ئەمانە هەمووی ئەگەری بڵاو بوونەوەی هەیە لەگەڵ هەمان شتە تۆ زانی جاری وایە لە ماڵەوە برنج و شلەیەک ئەخۆن تۆ جاری وایە بە دوو دانە خۆتان ئەزانین خێزانی خۆمان وایە جاری وایە قاپێ شلە دانێ بۆ دوو کەس بە یەکەوەی خۆن بە هەمان شێوە گوازرێتەوە بۆیە ڕێکانی گواستنەوە زۆر زۆرە لە یەکێکە بەوەی کە یەکێکی تر توشکا بەڵام گرنگترین ئەوەی کە لە زستانە کە وتم لە ماڵەوە داخراوە تامان کە یەکێکە پژمێ ئیتر شوێنەکە داخراوە ڤایرۆسەکە مەجالی چوونە دەرەوەی نییە لەو شوێنە پەنجێرە بکەینەوە بیزەبت خۆی گرنگترین شت هەواگۆڕکێیە بۆیە زۆر جار ئێمە داوا لە بەتایبەتی مامۆستایانی ئەزیز و خۆشەویست دەکەین کە هەوڵ بدرێت زۆربەی کات پەنجەرە هەواگۆڕکێیەکی زۆر زۆر باش هەبێت بۆی ئەگەر یەکێک پژمی یەکێک مناڵێک پژمی بۆی کە بە ئاسانی بتوانێت ڕێگەی هەبێت بچێتە دەرەوە بۆی لە شوێنەکە چی پێڵن ینی پەنگ نەخواتەوە بۆی کە هەمویان توشکە بۆیە خۆی هەر ئەوەشە وای کردووە کە لە پایزانە خو لە وەرزی زستان وانەیە کە زۆر بە ئاسانی بڵاو بێتەوە لەوانەیە یەکێک خۆتان ئەزانن مەسەلەی کۆرۆنا ئەوە بوو کە لە سینا لە یەک کەسەوە ئیتر هەموو جیهانی تووش کرد هەر ئەوە بوو کە ڕێگەی گواستنەوەکەی بەو شێوازە بوو بۆیە ئەگەر بتەوێت ڕێگە بگریت ئەوەیە کە ئەبێ چۆن ئەگەر بە تایبەتی ئەمەی نەخۆشی درێژخایەنیان هەیە مناڵی نەبەکام یاخود ئەوانەی بە ساڵاچووشن کە چۆن ماسک بەکارهێنان دەست شۆردن زوو بەکارنەهێنانی کەلوپەلی ئەوانی تر بۆی کە ڕێگە لە گواستنەوە بگریت لە یەکێکەوە بۆ یەکێکی تر بگوازرێتەوە. کەواتە هەر ئەگەڕێینەوە سەر ئەو بابەتەی کە من سەرەتا باسم کرد وتم بۆی کە ئایا پێویستە وەکو کەسێک کە کۆرۆنای گرتووە هەڵسوکەوتی لەگەڵا بکەین کەواتە ئەو پارێزگاری کردنە لە خودی کەسەکە یان ئەو مناڵە یان ئەوانە پێویستە هەنێ ڕێکار وەکو ئەوەی کە کۆرۆناکە دەست شۆردنێکی باشە ماسک بەکارهێنانە یان خواردنی تەندروستە خواردن چەند کاریگەری هەیە لەسەر ئەم خواردن کە زانی پەتاتە یعنی پەتاکەت گرتووە چ جۆرە خواردنێک باش دەزێم باسی سوپ و شۆربا و شلەمەنیەکانمان کرەوە خواردنانە کە لەناو کوردەواری خۆمانە ڕاستیەکەی زۆر زۆر گرنگیان پیاوە ئێستا هەندێک کەم بووەتەوە چەنە خۆشببختانە زۆر هاتوتە ناو سفرەکانمانەوە ئێستا بەڵام باسی خواردنەکان و جۆری خواردن ئەو کەسێک کە پەتای گرت یان تووشی ئەنفلۆنزا بوو چ جۆرە خواردنێ بخوا؟ خۆی بیزەبت چارەسەری پەتاکە ئەسڵەن یەکێکە لەو شتانە تەبعەن یەکێکە لەوەی کە خواردنی سوپ و شۆربا و بەتایبەتی ئەوانەی کە ئاوی باشی تیا میوەکان لەگەڵ پشوو وەرگرتن یانی ئەم دوو چارەسەرەی هەیە یانی تۆ سیر کە چارەسەرەکەی چەنێ ئاسانە بەڵام خەڵکی ئێمە زۆر بۆ شتی تر بۆ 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 شتێک ئەبات بۆ دەرمانێک ئەبات کە زیانی زۆر زۆر گەورە لە تەندروستیە بۆیە مەسەلەی ئەم هەموو ئەو خواردنانەی سوپ هەم وزەیەکی باشە پێدا و هەم ناو قوڕگوانت نەرم ئەکاتەوە و ئاوێکی زۆر باش پێ چونکە تۆ کە پەتا ئەگری لەبەرەوەی نەرمەتا هۆیە زۆرە کۆکی و دووەمیان ئاوی لوت و ئەوانە زۆرە تۆ بڕێکی زۆر ئاو لە جەستە دەرەچێ بۆیە گرنگترین شت چێدارکردنەوەی جەستەتە و تێر ئاوکردنی جەستەتە بۆی کە لە خواردنی هەم میوەکان زۆر زۆر گرنگە بەتایبەتی ئەمانەی حەتا ئەوانەی کە ڤیتامین سی هەرچەند جاران زۆر باسی ڕۆڵیان ئەکرد دوایی وتیان نەخێر ئەمە وەک پلاسیبۆیە زیاتر هەست بە ئاسوودەیی ئەکەی ئەگینا کەمتر کاریگەری لەسەر ڤایرۆسەکە هەیە بەڵام بۆ سیستەمی بەرگری تەبعەن زۆر زۆر گرنگە گرنگترین شت ڤیتامین سی ئەوانە کە هەر خۆت پرتەقاڵێکە خۆی یا لیمۆێک خۆی هەست بە ئاسوودەیەکی زۆر زۆر باشەکەی بۆیە مەسەلەی میوە و سوپ گرنگیەکی زۆر زۆر تایبەتی هەیە لە چارەسەر. لە مەسەلەی پەتاکانە و هەستکردن بە ئاسوودەی و ڕزگاربوونیش لە وشکبوونەوە. زۆر باشە قسەیەکش هەیە لە ئەوروپا یانی زۆربەی کەسەکان کە ئەنفلۆنزا یان پەتا ئەگرن یەکسەر ئەڵێ بڕۆ ئیسراحەت کە و سوپێ بخۆ و ئاوی پرتەقاڵ بخۆ یانی بەڕاستی مەوەیە چارەسەرت هەر نایەنێ ئەمە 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 زۆر ڕێک باش. چارەسەرە زانستیەکەشی خۆی هەر ئەوەیە. زۆر باشە با بینەرەکانیشمان ئیسراحەتێ بکەن و دواتر باس لە خواردنەکە و شێوازەکانی لێنانی ئەکەین لەگەڵ شێفە و لەگەڵمان ئەمێنیتەوە بەڵێ ئازیزان ئەگەڕێنەوە لاتان دوای ئەم موچانە. بەڵێ ئازیزان دووبارە سڵاوتان لەکەینەوە هاتینەوە بۆ لاتان بۆی کە درێژە بە بەرنامە جوانەکەی سێوی سەوز بین بێگومان دکتۆر پشدەرمان هێناوە ئێرە دکتۆر خواردنەکان ئەبینی ئێستا بەڵام ئەو کاتێک کە مامانە زیاتر گرنگی بین بە چارەسەرەکان لەبەرەوەی کە چاودێری کردنی دایک و باوک بۆ منداڵ زۆر زۆر گرنگە کە چۆن چاودێری مناڵەکانیان بکەین لە هەمان کاتیشا خواردنەکان باس دەکەین کە چۆن ئامادەی بکەن و چۆن بیەن بە مناڵەکەیان. بەڵێ خۆی هەر ئەوەی کە باسمان کرد مەسەلەی ئەم پەتا وەرزیانە بەشی هەرە زۆریان ڤایرۆسین ڤایرۆس خۆی کاتێکی دیاریکراوی هەیە سوڕێکی دیاریکراوێ بێت لەو سوڕەیە تا تەواو بێ ساڵانە احتیمالیە تا دە جار مناڵێک توشی ئەم پەتا وەرزیانە بێت یانی ئەم ڤایرۆسیانە کەواتە بۆیە شتێکی ئاساییە یانی. ئاساییە بیزەبت ئەمە شتێکە ئاساییە یانی بۆی خەڵک وا نەزانێ بەداخەوە مانگی جارێ یا دوو جار توشە بێ ئیتر هاواری لێ ڵەسێ ڵێ بەرگری مناڵەکەم زۆر زۆر لاوازە وە خەڵک ئەبێ تێبگا کاتێک کە مناڵێک تایە بێ مانای وایە بەرگری ئەم مناڵە باشیش ئەکات چونکە تا لە ئەنجامی شەڕی ڕاست. نێوان ڤایرۆس و سیستەمی بەرگری ئەو مناڵە دروست دەبێت و نابێ بێتاقەت بێت و بەتایبەتی ئەو مناڵانشی کە سنگیان هەستیارە یاخود تۆزێ ئەوە بێ ئەمانە درەنگ چاکە بن و تا لەم چاکە بێ سەیرەکەی پەتایەکی ترێک بە تایبەتی ئەو مناڵانش کە ئەچنە خوێندنگا یا دایەنگا یاخود هەر شوێنێک بۆ نمونە ئەمانە لەبەرێ بەرێکەوتنایە بۆیە زوو تووشە بن گرنگترین شت لە چارەسەریەکە یانی بۆی کە خەڵک ئەوە بێت یەکەمیان ئەوەی کە بەڕێزیش باسەکرد پشوودانە پشوو وەرگرتنە زۆر زۆر گرنگە دووەمیان پێدانی شلەمەنیە شلەمەنی زۆر زۆر گرنگە و ئەوە لە هەمەکەدا شەربەتەکانیش ئەگرێتەوە؟ شەربەتەکانیش بە دڵنیاییەوە بۆ نمونە یان شەربەتی وەکو بە شێف تایبەتی دیار کە ئێستا خەریکە میوەکەمان بۆ ئەڕازێنێتەوە ئاوا بیڕازێنینەوە و بیخەینە بەردەم بە دڵنیایەوە ئەو بیخەیتە کەسەی کە بەردەست ئەنفلۆنزای بیزەبت ئەوەی کە پەتا وەرزی ئەگرێ کە تەبعەن ئینفلۆنزاش بەشێکە لەو پەتا وەرزیانە باشترین شتە تەبعەن ئەمانە وایە هەمووی سوودێکی زۆر زۆر باشی لێ بینێ لەگەڵ تێپەڕاندنی چونکە هەر کاتێک وایە کە تۆ کاتی سوور پێویستە بتەوێ بەڵێ هەر دەرمانێک لە بەدەر لەمە باشە. دەرمانێکی ناپێویست کە پێی ئەدەی کە بەداخەوە زۆر جار ئێستا دژە دژە بەکتریا بەکتریاکان وایە. بەکارهێنانی دەرمانی دژە بەکتریا لە هەموو دنیا بووە بە گرفتێکی زۆر گەورە وە لە وڵاتی خۆمانە لە کارەساتاین یانی بیرمان نەچێ سەرەڕۆ بکەن. بەکاری بێنی یا ئەوەیە کە زۆر جار پزیشکەکان لە ڕادەیەکی مەسەلەن ئەزانێ بەرگری لەشت ئەوەیە یان زۆر زۆر توشی بێتاقەتی کردوی ئەو کاتە بۆت ئەنوسێ. نیشانەکان خۆی گرنگترین شتەوە کە لەگەڵ بەکتریا ئەڕوا باشە. یەکەمیان ئەگەر تایەکی زۆر زۆر بەرزی هەبێ تەبعەن باشە. ناشبێ ئەوە بەبێ ئەبێ پزیشک بڕیار بدە لەسەر ئەوەیە باشە. زۆر جار ئێمە کە تایەکەی لە چوار ڕۆژ زیاتر تێ ئەپەڕێ ئینجا ئەو کاتە بیر لەوەکەینەوە هەرچەند هەنێک ڤایرۆس هەیە لەوەش زیاتر تای ئەبێت بۆیە باشە. مەرج نییە بەڵام ئێمە گومانەکەین زۆر ڕاستە. ئەمانە نیشانەی ئەوەن کە یانی سەرێشەیەکی زۆر زۆر گومانی ئەوەکەین کە بەکتریا بێ لە هەمان کاتدا ڤایرۆسیش ئەم حاڵەتانە دروستەکە بەڵام بە زۆری تۆ جاری وا گومانە بۆ بەکتریا چێ لەو کاتەی ئێمە هەنێک فەحسی بۆ کەین لەگەڵ ئەو شتانەی کە ئیبینین زۆر باش. فەحسەکە سەریریە خۆمان ئەیبینین لەو بەردەستمانەیە مناڵەکە و لەگەڵ هەندێک جار فەحسی تاقیگەیشی بۆ کەین ئەو کاتە کە گومانمان کرد و هەندێک جار سڵ زۆربەی کات لە دنیا لە وڵاتانی تر زەرعی بۆ ئەکرێ لەگەڵ باشە. زەرعەکەیا دەرچوو بە تەواوەتی ئینجا بڕیاری بەکارهێنانی دەرمانی دژە بەکتریا ئەدرێ بەڵام بەداخەوە لە وڵاتی خۆمانا ئەتوانم بڵێم زیاتر لە لە سەیان دەرمانخانەیەک نەوەی خەڵک ئەتوانی بچی بیکڕیت زۆر وایە. بە ئاسانی خەڵک بە ئاسانی دەستی باش. ئەکەوێ کە لە هیچ وڵاتێکی دنیایە بەو شێوازە باشە نیە. تخوا دکتۆر پرسیارێک لەم لەم کاتەی ئێستەیا لە زۆر شوێنە ئەڵێ ئەتوانی بڕۆی دەرزی تێکەڵەکە لە خۆت بێی بۆی کە سەرەتای وەرزە و هەمووی بەدوای ئەو دەرزیە ئەگەڕێ لە خۆی بۆیە کەڵێ توشی هەڵامەت نەبن بەڕاستی زۆر گرنگە من حەزەکەم ئەم پرسیارە لە خۆشمەوە کە ئایا ئەمە چارەسەرە یان لە ڕووی دەروونیەوە ئارامیەک پێشێ کە تووشی ئەنفلۆنزا و پەتا نەبی؟ تەبعەن ئەمانە هیچ هێزێک لە دنیایا ناتوانێ باشە. ڤایرۆس هەندێک دەرمان هەیە بۆ هەندێک ڤایرۆسی تایبەت بەکاردێ ئەویش لەوانەیە ڕێگە لە زیاتر تەشەنەکردنی ڤایرۆسەکە لە ناو جەستەیا بگرێ ئەگینا ئەم دەرزی تێکەڵە بۆ زانیاریتان ڤۆڵتارین و دیکادرۆنە ڤۆڵتارینەکە ئازارەکە و نایەڵە لەگەڵتایەکە دیکادرۆنەکە دیکادرۆنەکە چی لێکا دڵی خۆشەکا ئی شتێکێ پێوتری ئیۆفۆریا کاتێ قسەکەی یعنی منە لە ڕووی بالضبط دەروونیەوە بالضبط ئەمە ئەمەیە خەڵک کە تۆزێ هەست بە ئارامی ئیتر ئەڵێ ئینفلۆنزاکە ئەمە دوو جار لە خۆی بایتر سوڕی ڤایرۆسەکەش تەواو بێ ئیتر ئەڵێ ئەم چاکی کرد نەوەڵا ئەم چاکی نەکردووە وایە. تەنها تۆزێ بەڵکو بە پێچەوانەوە زۆر جار باشە. کاریگەری زۆر زۆر خراپ دروست ئەکا لەبەری ئەم دیکادرۆنە واو لێکا چی لێکا سیستێم بەرگریت لاوازەکا ڤایرۆسەکە زۆر بە خێراتر تەشەناکا و کاریگەری زۆر زۆر خراپتری ئەبێت. کاتە چی بە بینەرەکانمان ئەڵێ ئێستا گەر سەی ئایا بڕۆن لێی یان لێی نەیەن دەرزیەکە؟ من یەک شتان پێ ئەڵێم ئەڵێم ڕۆژێک دادێت ئاستی زانستی بە شێوازێ پێش ئەکەوێ مرۆڤەکان کاتێک لە تەمەنی 20 ساڵی یا بۆ 30 ساڵی تووشی نەخۆشیەکی قورس ئەبن لەوانەیە لە کارکەوتنی گورچیلە یاخود جگەرە یاخود هەندێک جار بەکتریای زۆر ترسناک تووشی ئەبێت کە ئەو کاتە فەحس ئەکرێ ئەڵێ تۆ لە ئەنجامی ئەوەی لە مناڵیە دایک و باوکت ئەم دەرمانانەیان زۆر پێیاوی بۆیە ئێستا تووشی ئەم نەخۆشیە کوشندەیە بووی ئەو کاتە مناڵەکە پاداشتی دایک و باوکی ئەوەی کە ئێستا ئەوان وا ئەزانن مناڵەکەیان زۆر خۆشەوێ بەردەوام دەرمان بە قورگی ئەکەن لەوانەیە ئەو کاتە مناڵەکە زۆر بە خراپی مامەڵە یاخود وەڵامێکی زۆر خراپی بۆ دایک و باوکا بێ من ئەوەنەتان پێ ئەڵێم مناڵ لە دنیا لە هەموو شتێک خۆشەویسترە بێنە بەرچاوی خۆ لە تەمەنێکا مناڵەکەت بەو شێوازە پێت بڵێ وە موسحەقیشی. دکتۆر دیفاع لە دایک و باوکەکان ناکەم بەڵام من خۆم دایکم زۆر جار هەیە ناچار ئەبیت لەوەی کە منداڵەکە و لە حاڵەتێکا ئەبینی دڵنیام لەوانەیە هەنێک کەسیشتان لەگەڵ قسەکەی منا بن ئازار ئەچێژێ مناڵەکە زۆر بێ تاقەتە حەز ئەکەی نییە ئەگەر دەرمانێ بە هەر چەنێک بێ دەستی بخەیت لە هەزاران وڵاتی دوورەوە بێ بۆی بێنی بۆی چارەسەر بێت. ئاخر مەرج نییە هەموو جارێ هەموو ئەمە باش. دەرمان نییە خۆ تۆ ئەزانی تۆ وەک گەوایە تۆ من شەڕم لەگەڵ شێف دیارا بێ بەڵام بێم شەڕ لەگەڵ تۆیا بە منی لە کاتێکا بفرۆشی تۆ وایە. لەوانەیە هاوکارم بیت بۆ نمونە جوانە. ئەمە ڕێک ئەمەیە ئەزانی بەسم چیە کە ئەمە ئەڵێم بڕیارە دروستەکە ئەوەیە کە تۆ بێ ڕاوێژی پزیشک پزیشک پێش نەکەوی دووەم پێش پزیشکیش نەکەوی چونکە بیرمان نەچێت ڕاستە زۆربەی پزیشکان بە تایبەتی من مناڵان شایدی ئەدەم کە خەڵکانی زۆر باشن بە ویژدانن و زانستین بەڵام بەشێکی تایە بەداخەوە ئەم ناهۆشیاری دایک و باوکیان قۆسۆتەوە نەخۆشی لە دایک و باوک زۆر قورسەکەن دەرمانی زۆریان بۆ نووسێت چونکە دایک و باوک لای ئێمە وا تێگەیشتووە هەر کاتێک کە تای هەبوو مەرج نییە نەخۆشیەک کە بەلای دایک و باوکی زۆر قورس بێ ئیتر ئەم نەخۆشیە قورسە یاخو گرانە یاخو ترسناکە بۆیە ئەڵێم گرنگترین شت ئارام گرتنە هەمیشە بیهێنەوە بەرچاوی خۆت ئەگەر خوا تەمەن بە و تا ئەو کاتە بمێنین و خەڵک ئەمەی بیر بمێنێ بۆ مێژوو. بۆ مێژوو ئەم قسەیە ئەڵێم دکتۆر پشدەر کاتی خۆی ئەم قسەیە کرد باش. بۆیە من مەبەستم ئەوە لە چیە ئەرشیڤی کورسات ئەمێنێتەوە بەڵێ ئیشەڵا. من چوار مناڵم هەروا هەیە خۆزگە بەڵێ ئەتان تەمەن بینین درێژ بن. هەموویان ماشەڵا زۆر زۆر تەندروست باشن هەموویان زۆر گەورەن وە یعنی لە ڕووی گەشەوە لە ڕووی تەندروستیەوە زۆر زۆر باشە. باشن بۆ ئیتر خۆت مناڵی من چاودێریانەکەی ئیتر بۆ دکتۆرە مناڵی من بێ دەرمان وایە. چاکە بێ بۆت لە جیاوازی چیە لەگە مناڵێکی تر مناڵی منیش نەخۆشەکەوێ بە هەفتە جاری وای ئەمێنێتەوە بارودۆخیشی جاری وا زۆر قورسە بێ تەنها ئارام گرتن. زۆر باشە. یانی ئەمە گرنگترین شتە کە ئەمە ئەڵێم بە جدیمە ئەمە بیهێننە بەرچاوی خۆتان ڕۆژێک دادێت ئاستی زانستی دڵنیابە ئەگاتە ئەو ئاستەی بۆیە بیهێنە بەرچاوی خۆ لەوانەیە سبەینێ مناڵەکە و لۆمەت بکات لەسەرەوەی کاتی خۆی کە تۆ دەرمانی یاوە یاخود تەنانەت بیهێنە بەرچاوی خۆ مناڵەکە و ژیانی ئەکەوێتە مەترسیەوە لەبەر ئەم شتەیە. باشە با هەقی شێفیش نەخۆین زۆر هیلاک بووە تخوا پرسیارێکت لێکەم زۆر جار هەیە میوانێکی کتوپڕ دیێت یعنی ماشەڵا بە سێ چارەک ئەو هەموو شتە حازر کرد ئەمە ئەمە دەست و نەخشی پیاوانەیە یان خانمە توانێ ئاوا ئامادەی بکە یان ئەمە ڕاهێ ئەزموونی خۆتە ئاوا بەسەر ئەبێ یەکی سەری حازر سەرت لە خۆ دەکەی نەشێوێنی زۆر اعتیادی باشە بیت ئارام گرتنەکەی دکتۆرەکە ئا ئەڵێ بەڵێ من ئەونەی دڵم لای خواردنەکانمە یانی نە باشە شەرمم هەیە نە شتم هەیە وەڵا لە من بیر کارەکەی لەوە خۆما کەم وەڵم چۆن دوای ئەوێری بەس باسی ژنکی زەمی ژنکی نا ناوێرم لۆ ناوێری ئەها با شتێکشم بیر نەچێ دکتۆر لێرە بووین سۆنیا گیان ئامادەکاری بەرنامەکە هاتە ئێرە سەیری کرد وتی سێوی سەوزی لێ نییە لە ناوبڕەکە بۆیە ناوبڕێکیشمان یعنی بۆی کە خستمانە ناو بەرنامەکەوە سێوی سەوزمان بۆ هاتبوو وتمان لەبەر دکتۆ پشدەر هەموو جارێ یاڵێن بەرنامەکەی ئەی کوا سێوی سەوزەکەدان کاتەوە سێوی سەوزەکەمان گلێوی نییە خۆ دکتۆر گیانە زۆر باشە شێف دیار. ئەبینم کنتاکیەکە زۆر زۆر جوان بەڕاستی تخوا ئەو میوەم بەرێ با بیگرم بەدەستمەوە با جوان لە کامێرەکەوە چا بەدڵم نەبوو وەڵڵاهی ئەونە ڕەنگاو ڕەنگە واز لە شکڵەکەی بێنە خۆی هەر دڵە ئەمە هەر جوانە هەر جۆرێ بیکەی بەڵام ئەبینین زۆر بە جوانی هەمووی قاش کردووە لەبەرئەوەی کە کلاسی تایبەتی هەیە لە زۆر شوێنە ڕازانەوەی خواردن و ئەوانە هونەرێکی خۆی هەیە باشە خورمایشت تێکەڵ کردووە باسێکی ئەوم بۆ بکە. من خورما زۆر بەکارێنم بۆ ئەگەر زەڵاتێ دروستکە هەم قەبیلاتی ئەتیادی دروستکە باشە زۆر سوودی هەیە دکتۆر لاوە لە من باشتر بە شارەزایە بەڵام من بە چاوە یا بە لەگەڵ میوە بیخۆی بە چاو نایخۆم نازانم ئەمە نەزەرێ نە سوودیە بە چاوە بەڵام ئەوە خورێ لەگەڵ میوەکان ئەعتیادی زۆر زۆر باشە وابزانم بۆ مناڵیش باشە تا حدێک. زۆر باشە دکتۆر قسەیەکت هەیە لەسەر خواردنەکان؟ وەڵا دەستی خۆش بێت هەم زۆر تەندروستن وە هەم تایبەتیشن. سەلامەت بیت. زۆر باشە تخوا یەک پرسیار دکتۆر یانی زۆر جار هەیە لە زۆربەی نەخۆشی و هەڵامەت و ئەنفلۆنزاکانە خواردنەوەی چای تەندروست زۆر زۆر گرنگە اینجا من نازانم ئەمە شێف دیارە توانم بەرزی کەمەوە ئەو قۆری و چایە هەر با بیێنم ئەلێرە داینێم ئەوە بە دارچینە. جدیمە ئافەرم نازانم کێ ئەمەی ئامادە ئەوە کردووە ئەوە من بەڵام حازرم کردووە. لە وەڵا دەستەکانە خۆش بێ لەبەرئەوەی کە منیش زۆر زۆر بەکاری ئەهێنم ڕاستە. یەکێک لەو شتانەی کە ڕاستیەکەی کۆرۆنا نەهات بەلاما بەکارهێنانی ئەم جۆرە چانە بوو بەڵێ. کە من بەردەوام ئەم خواردەوە جا شوێنەکەیشی هەر جوانە گەڵای بەکارهێناوە ئەتوانی چای زرشت دارچین باسێکی ئەوەمان بۆ بکە چ جۆرە چایەک لەم وەرزەیا باشە تەبان چاکان بۆ مناڵان ئەلێرە دانێ با دیار بێ باشە مناڵان ئەبێ لە ڕووی چاوە تۆزێ بە وریا و مامەڵەکەن یانی چای خەست و شیرین زۆر خراپە بۆ مناڵ و بێ هەوڵ بدرێت درەنگ پێ بدرێ و چا بە گشتی بۆ مناڵ ئەکرێ لە پێنج بۆ شەش ساڵیە دەست بکرێ بەڵام بە مەرجێ چیە ئەویش کە چای ڕەش یا ئەم جۆرە چانە؟ ئێستا بۆ باسەکەم چای یەکەمیان کاڵ بێت هەوڵ بدرێ کاڵ بێ شەکری تیا نەبێ شیرنی چای سەوز زۆر زۆر گرنگە و هەموو ئەم شتانەی کە ئەمیش باسی کردووە زۆر زۆر گرنگە چا خەڵک بۆی کە لای ڕوون بێت هەم سوودی زۆر باشی هەیە لەبەروی کافاین تۆ مناڵەکە ئاسوودە ئەکا سەرێشەی بۆ کەم ئەکاتەوە ئارامی ئەکاتەوە و مێشکیشی باشتر یانی لە ڕووی بەس مەرجە بۆ نمونە دارچین یا گەڵای غار یان ئەوانە بکوڵێنین کافەینی تیا دروستە بێ یا تیایەتی یان چۆنە؟ خۆی هەر کافاین چای خۆی ئەمانە هەموویان کافاینی تیا بڵێم بۆ نمونە چا کافاینی تیا چای سەوزیش یانی تا ڕادەیەک ئاسوودەیی بە مناڵەکە ئەگەیەنێ و وریاتری ئەکات جزام ڕازیانە هەیە بەڵام چۆ چا بە خەستی هەرچەند پێشتر کە وترایەوە کە بە تایبەتی من زۆر لەسەرم خوێنێتەوە هەنێز لێکۆڵینەوە ئەڵێ هیچ کاریگەریەکی ئەوتۆی لەسەر نەقسی مادەی ئاسن نیە یانی کەم خوێنی بۆوە بەڵام بە گشتی هەندێکیش هەیە هەندێک لێکۆڵینەوە ئەڵێ بە تایبەتی گەر دوای نیو کاتژمێر یا سێ چارەک دوای ئەوە بخورێتەوە یانی پێش ئەو کاتە لەو فەترە کەمەیە کاریگەریە بێ لەسەر هەڵمژینی مادەی ئاسن لە جەستەیا بۆیە سوودێکی زۆری لێ نابینرێ بەڵام بە گشتی مناڵان ئەکرێ هەم ئەگەر چای پێ بدرێت لە تەمەنی بۆنە پێنج بۆ شەش ساڵیە لە دواترە چی بێت چاکە کاڵ بێت بەڵێ بەڵێ چایەکە کاڵ بێت و ئەکرێ ئەم جۆرانە کێشە نیە ئەمە هەرچەنێکیش خەست بێ ئەم چایانە باش. یانی هەر چۆنێک بێ خەست بێ بەڵام ئەگەر چای ڕەش بوو کاڵ بێت زۆر و باشە. چای سەوزیش زۆر گرنگە. کاتمان زۆر زۆر کەم ماوە با تێستی خواردنەکان بکەین دەستەکانە خۆش بێت حەزەکەم تامی بکەی فەرموون. نازانم ئێستا کۆتایی پێ بێنین و تامی بکەین یا لەبەرچاو ئێ دە باشە با تامی بکەین فەرموو فەرموو. نازانم فەرموو. سوپ خۆری کنتاکی خۆری وەڵا من یان هەمووی مامۆستا یان خۆینەوە. میوە دواتر حەزت لێیەتی شێف خۆت حەزت لە کامێتی؟ ببورن دەست خۆش. تایبەتە بەس چۆنە؟ خۆتەزانی سێرکردنەکەی وا بوو یەکسەر ئەڵێ بە جدیتە یانی ئەڵێ خۆشە یا ناخۆشە کاتە خۆش بووە دکتۆر بەڕاستی خۆش بوو دەستەکانە خۆش بێ ئەوەمان بە دڵ بوو ئەوە عەیبی نەبوو زۆر زۆر خۆش بوو دووبارەیش یەکەینەوە دڵنیام کە بینەرانیش دووبارەی ئەکەنەوە لەبەرەوەی کە هەموو کاتێ ئەم ڕێسێپتانە یان ئەم شتانە کە شێفی ئازیز بۆمان دروست دەکا و دکتۆریش باس لە تەندروستەکانی ئەکا دڵنیا بن کە لە سێوی سەوزەوەیە شتی باش و تەندروست بۆ ئێوە پێشکەش ئەکرێ هیوادارم بەرنامەی ئەمڕۆتان بە دڵ بووبێت دەستی شێف دیار خۆش بێ و دەستی دکتۆریش خۆش بێ بۆ وتە جوانەکانی هیوای تەندروستیەکی باش بۆ ئێوەی ئازیز سپاس بۆ هاوکارانم کە لە پشت کامێرەوە و کامێرەمەنە ئازیزەکان و ئەوانەی کە زۆر زۆر هاوکار بوون لە live ی ئەمڕۆیە من هیچم نەماوە ئەگەر ئێوە شتێکتان لە کۆتای مابێ کۆتایی بە بەرنامەکە بێنین. دەستتان خۆش بێ و سوپاس بۆ هەموو لایەکتان. زۆر زۆر سپاس دەکەین. بەڵێ ئازیزان بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەی ئەم جارەی سێوی سەوز.